لە سی ئازار بۆ چواردەیەمین ساڵی لەسەریەک، پێشبڕکێی نێودەوڵەتی پڕۆژەکان ناسراو بە ئینپۆ بەڕێوەچوو. لەو ڕۆژەدا 800 قوتابی بە 409 پڕۆژە بەشدار بوون. لیژنەکانی هەڵسەنگاندن و دادوەری سەرجەم پڕۆژەکانیان بەسەر کردەوە و وادەی ئاشکراکردنی ئەنجامەکانیان بۆ سیانزەی نیسان دواخست. سەرەنجام ڕۆژی وەرگرتنەوەی ئەنجامەکان هات و قوتابیان بە تاسەوە بۆ چنینەوەی هەوڵ و ماندووبوونەکانیان چاوەڕێ بوون. کۆلێژەکانی یونایتد ساینس وەک نەریتی هەمیشەیی خۆمان هەوڵمانداوە بە باشترین شێوە ئاستی زانستی خوێندکارەکانمان بەرز بکەینەوە و لە سی ئازاری ئەمساڵیشدا خوێندکارەکانمان بەشداریان کرد لە چواردەیەمین ئۆڵۆمپیاد ئینپۆ کە لەلایەن کۆلێژەکانمانەوە ئەنجام ئەدرێ. لەو ئۆڵۆمپیادەدا زیاتر لە 400 پرۆژەی زانستی بەشداری تیا کرد، واتە زیاتر لە 800 خوێندکار پرۆژە زانستیەکانی خۆیانیان لە چەندین بواری جیاوازە پێشکەش کرد. ئەمڕۆ ئێمە لێرە ئامادەین بە مەبەستی پێشکەشکردنی مەدالیای زێڕ، زیو لەگەڵ برۆنز بەسەر خوێندکارە سەرکەوتووەکانە کە زیاتر لە 250 پرۆژە زانست پرۆژەی زانستی خەڵاتیان پێشکەش ئەکرێت و هەروە ئەم پرۆژانە لێرە کۆتایی پێ نایە خوێندکارەکانمان لە دوای ئەم ئاهەنگی خەڵاتکردنە پرۆژەکانیان پێشکەشی وڵاتانی دەرەوەکەن وەک وڵاتەکانی ئەمریکا، ڕۆمانیا، هەنگاریا و لەوێش هەوڵ ئەیەن کە بتوان ئاستێکی زۆر باش پێشکەش کەن و سەری خوێندنگەکەیان و وڵاتەکەیان و بەرزکەنەوە دڵی هەموو لایەکمان بە سەرکەوتنەکانیان خۆش بکەن. بەڵێ سەبارەت بۆ بابەتەش ئێمە لەگەڵ چەند کەسایەتیەکی سەرمایەداردا قسەمان کردووە لە ساڵی ڕابردووشە چەند سەرمایەدارە خۆشبەختانە ئامادەی خۆیانیان دەربڕی کە پاڵپشتی تەواوی ئەم پرۆژانە بکەن. دەستخۆشی بۆ کەناڵەکەتان هیوای سەرکەوتن بۆ کۆلێجەکانی یونایتد ساینس ئەخوازم بەڕاستی ئەتوانم بڵێم وەکو یەکێک لە ئەندامانی لیژنەی دادوەری وەکو هەڵسەنگاندنی ئێمە بۆ پرۆجێکتەکانی ئەم کۆلێجە هەتا ڕادەیەکی زانستی باش لە ئاستێکی زانستی زۆر باشا بوون هیوادارین ئەم پرۆژانەیان بەردەوام بێ لە ساڵانی داهاتوە برەو بە پرۆژەکانیان بەن کاری باشتر بکەن هیوادارین هاندان و تەشجیع بۆ خوێندکارەکانیان بەردەوام بێ بەڕاستی خوێندکاری بەهرەمەندیان تایە هیوادارین ئێمەش بگەینە ئاستی زانستی وڵاتانی پێشکەوتوو لە داهاتوودا. لەبەرئەوەی کە کورد تاکی بەهرەمەندی زۆرە ئێمەش وەکو وڵاتانی تری پێشکەوتووی جیهان هیچ بەدەر نین لەو توانا شاراوانە کە لە تاکەکانمانا بوونی هەیە بۆیە زۆر پێویستە ئەو هەماهەنگی و پاڵپشتەی کە بەڕێزت ئاماژەت پێکرد بەرامبەر خوێندکارەکانمان بیخەینە گەڕ هەتا بتوانین توانا شاراوەکانیان دەرخەین بیانکەین بە تاکێکی بەهرەدار بۆ دواڕۆژی کورد. ئەتوانین بڵێین لە خوێندنگە حکومییەکانیشا ئەم جۆرە بەهرانە لە خوێندکارانا هەیە، بەڵام لەوانەیە بەداخەوە تا ئێستا ئاشکرا نەبووبێ یا پەیمان پێ نەبردبێ بەهۆی ئەوەی کە تواناکان کەمن، هاوکارییەکان کەمن، لایەنی مادی لە ئاستی حکومییان کەمترە، بۆیە نەتوانرا وەکو پێویست بایەخ بە تواناکانی ئەو خوێندکارانە بدرێ، بەڵام هیوادارم دڵسۆزانی بواری پەروەردە، خەمخۆرانی بواری پەروەردە لە داهاتوودا زیاتر هەوڵبەن بۆ دەرخستنی توانا شاراوەکانی ئەو خوێندکارانەی کە بەهرەمەندن لەسەر ئاستی خوێندنگا حکومییەکانی هەرێمی کوردستان. ئەمانەی یونایتد ساینس پرۆژەی زۆر جوانی تیا بوو، ئەتوانم بڵێم زۆر پرۆژەی بەسوودی تیا بوو، ئەکرێ هەندێک لەو پرۆژانەی کە ئەتوانین سوودی لێ وەربگرین کە سوودی بۆ کۆمەڵگاکەمان هەیە بخرێتە بواری جێبەجێکردنەوە، گەر ئێستا بە من بوترێ ئەڵێم پێویستە هەنێک لەو پرۆژانە بخرێتە بواری جێبەجێکردنەوە تا سوود بە کۆمەڵگای کوردی بگەیەنێ. هەبووە، یەکەم دانە painter robot، دووەم پڕۆژە fingerprint pay، دووەم پڕۆژە fingerprint pay لە مەکتەبی سەرەتایی کانی کوردە. سەدان قوتابی لە کۆلێژەکانی یونایتد ساینس پاش ئامادەکردنی پڕۆژەیەک بە هەوڵ و شەونخونی چەندان ڕۆژیان ئێستاکە دوای پ ڕۆژ لە چاوەڕوانی هاتوونەتەوە بەرەنجامی هەوڵەکانیان ببینن ئەم قوتابیانە چاوەڕێن بزانن پرۆژەکانیان gold یا زیو یا بڕۆنزی بەدەستهێناوە تۆ چاوەڕێکی پرۆژەکە چی بەدەست بێنێ بەخێر بێن وڵا ئیشەڵا چاوەڕێی باشترینین چ خۆمان حازر کردو بۆ ئەوەی مەدالیای gold بێنێ بەڵام ئیتر جارێ نەزانراوە ینی بڵێن چی وەڵا بۆ گۆڵ خۆم حازرە بەڵێ بە تاکید ئێمە هەوڵی تەواوی خۆمان ناو هەرچیەک وەرگین پێ خۆشحاڵەبین پێی و هیوادارین پێشکەوتنی زیاتر پێکەوە بینەرە بین بزانین ئەنجامی ئەم قوتابیانە چییە بێت بینەرمان بن. هەستێکی زۆر خۆشمان هەیە کە توانیومانە لە ئۆڵۆمپیادێکی ئاوا گەورەیە مەدالیایەکی ئاڵتونی بێنین و ئێمە هیوادارین لە داهاتووە بتوانین شتی زیاتر بکەین. و هیوادارین پرۆژەکەمان یارمەتی بدرێت و بتوانین بیکەین بە شتێکی عام و خەڵک یعنی خەڵک ئیسفادەی لێ بکات. لە ئایندەیە من حەزم لە ئەندازیاریە حەزم لە ئیشکردنەیە و زۆر یعنی خۆم بۆ شتانەوە خەریکەکەم زۆریش هەوڵێم یعنی جاری وایە دانیشم بەس بۆ ئەوەی بزانم بتوام شتێک بکەم. وەڵایی هەستێکی تایبەتی هەیە تەبان چونکە لە ئێمە لە کۆی 400 پڕۆژە زیاترە ئێمە توانیمانە گۆڵ بەدەست بێنین کە ڕێژەیەکی زۆر کەم تەلەبە ئەو مەدالیان بەدەستێنا وەڵایی ئێمە ئەگەر کەسێک بۆ نمونەیە هاوکاریمان بکات ئەم پڕۆژەیە بگات بە سەروتر یعنی ئەم پڕۆژەیە بگات بە کەسێک سەروتر لە ئێمە و بتوانین زیاتر پەری بێبین ئێمە شتێکی بچکۆلەمان دروست کردو ینی بۆ بەرچاو ڕوونیەک ئەگەر ئەمە پەری پێ بدرێت ئەتوانی خزمەتێک بۆم وڵاتە بکەین. ڕاستێکی خۆشم داواکەم کە بتوان یارمەتی مەگە و پرۆژەی گەورەترین توانێ بۆ بەشی شارەوانی وانە بەکار بێن. پێشبڕکێی نێودەوڵەتی پڕۆژەکان ناسراو بە ئینپۆ، پڕۆژەیەکی ساڵانەی کۆلێژەکانی یونایتد ساینسە کە لە هەرێمی کوردستان بە قوتابخانە تورکییەکان ناسراون. لەم پێشبڕکێدا قوتابیانی ئەو کۆلێژانە داهێنانی زانستی لە چەندین بواری وەک فیزیا و کیمیا و بایۆلۆجی و کۆمپیوتەر ئەنجام دەدەن کە ئەمەش قوتابیان وا لێدەکات کە هەمیشە هزریان بەرەو داهێنان هەنگاو بنێت. بەڵام ئەوەی جێگەی سەرسوڕمانە پاش 14 ساڵ لەم پڕۆژەیە کە هەموو ساڵێک بەرپرسانی حکومەت و وەزارەتی پەروەردە بەسەر یەکەنەوە تا ئێستا حکومەتی هەرێم و وەزارەتی پەروەردە بیرۆکەی ئەوەیان لا دروست نەبووە کە پێشبڕکێیەکی هاوشێوە بۆ قوتابیانی قوتابخانە حکومیەکان ئەنجام بدەن. ڕاستی حەمە ئەمین تایبەت بە بەرنامەی پەیامی ڕۆژ، سلێمانی.